سڵاتان لێبێ بینەرانی هێژە گەشتێک بە دوایین بابەتە نوێیەکاندا لە ئاکتوێلی سەر لە بەیانی ئەمڕۆدا دەکەین. چەند بابەتێکی گەرممان بۆ هەڵبژاردوون گفتوگۆی لەسەر دەکەین. لە باشووری کوردستانەوە پرسی ریفراندۆم و کاراکردنەوەی پەرلەمان و هەڵبژاردنەکانی سەرۆکایەتی و پەرلەمانی هەرێمی کوردستان بابەتێکی سەرەکی ئەم بەرنامەیەمانە. بابەتێکی دیکەش پەیوەندی بە گۆشەگیری سەرڕێبەری گەلی کورد عەبدوڵڵا ئۆجلانەوەیە کە وەک باز دەکرێت گەیشتە ئارسێکی مەترسیدار. هەروەها پێشکەوتنەکان لە ڕەنقە و لە باکووری کوردستانتان پێشکەش دەکەین. جارێکی تر سڵاو بینەرانی هێژە لە باشووری کوردستانەوە دەچینە گەشتی بابەتەکانی ئەمڕۆمان. پرسی ریفراندۆم بابەتی هەرە گەرمە لە باشووری کوردستان کە لە نێوان کۆمەڵێک لایەنی سیاسی کۆبوونەوە کرا و بڕیار لەسەر وا دەکەیدرا. دۆسەیەک دەدینی دوایی گفتوگۆی لەسەر دەکەین. دوای کۆبوونەوەی بارزانی لەگەڵ لایەنە سیاسیەکان سایەتی سەرۆکایەتی هەرێمی کوردستان ڕایگەیاندووە کە مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ بەشێک لە لایەنە سیاسیەکانی ناو پەرلەمان و حکوومەتی هەرێمی کوردستان کۆ بۆتەوە تیایدا بڕیاردرا هەڵبژاردنەکانی سەرۆکایەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستان لە وادەی خۆیدا ئەنجام بدرێت. ئەوەش لە کاتێکدایە دوێنێ لایەنە سیاسیەکان جگە لە گۆڕان و کۆمەڵ کۆبوونەوە و چەند بڕیاریکان دەرکرد. لە کۆبوونەوەکەدا بارزانی بە مەرسومێکی هەرێمی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی هەرێمی ڕاستپارت بۆ ئەنجامدانی هەڵبژاردننی پەرلەمان و هەرێم لە کاتی خۆیدا. لە کۆبوونەوەکەدا ڕۆژی 25 ئەیلولی 2017 وەک ڕۆژی ئەنجامدانی ڕێفراندۆم لە هەرێمی کوردستانی عێراق و ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم دیاری کرا. دوێنێژ مەلا بەختیار بەرپرسی دەستەی کاتژێر مەکتەب سیاسی یەکێتی لە لاپەڕی خۆی لە تۆڕی کۆمەڵاتی فێسبوک بڵاوی کردوێتەوە و دەڵێ وادەی پرۆسەی ریفراندۆم دیاری کرا. ئیتر کاتی کاراکردنەوەی پەرلەمانیشە هەتا بچووکترین کێشەی لایەنەکان و کێشەی یاسایی و سازانی کوردایەتی نەهێڵێ. لە بەرامبەردا پارتیش پێی وایە بێ پەرلەمانیش دەتوانرێت ریفراندۆم بکرێت. بەڵام بزوتنەوەی گۆڕان بەشێک لایەنە سیاسیەکانی دیکە دەڵێن دەبێ پەرلەمان تاکە مەرجع بێ بۆ بڕیاردان لەسەر ئەو پرسە. لە لایەکی دیکەەوە هەر لەو چوارچێوێدا دکتۆر یوسف محەممەد سەرۆکی پەرلەمانی هەرێمی کوردستان لە برۆکسل بە یاوەری لێرماوەتی جێگری سەرۆکی فراکسیۆنی یەکێتی و جێگری سەرۆکی لیژنەی پێشمەرگە و شەیدان لە پەرلەمانی کوردستان زنجیرە دیدارێکیان ساز کردووە و لەگەڵ ژمارەیەک لە سەرۆکی فراکسیۆن و ئەندامانی پەرلەمانی ئەوروپا و بەرپرسانی یەکێتی ئەوروپا کۆبوونەتەوە. لە کۆبوونەوەکەدا باز لە بارودۆخی سیاسی هەرێم و پەخستنی پەرلەمان کراوە. بینەرانی هێژان بابەتە لەگەڵ بەڕێز عادل عوسمان ئەندامی دەستەی بەڕێوەبەری بەرەی دیموکراسی گەل گفتوگۆ دەکەین. کاک عادل ئەم کاتتان باش وە خۆتان نەزانن بەشێک لە لایەنە سیاسیەکان لەگەڵ سەرۆکی پارتی مەسعود بارزانی کۆبوونەوە و بڕیاریان داوە کە لە داهاتوویەکی نزیکدا کە 25 ئەیلوول دەکا ریفراندۆم بۆ چوارچێوەیەک یا قەوارەیەکی سەر بۆ خۆی باشووری کوردستان دەست پێ بکە یا دەست ئەنجام بدرێت. ئێوە سەبارەت بە پرسی ریفراندۆم وەک بەرەی دیموکراسی گەلچی بۆچوونێکتان هەیە؟ دەستان خۆش بێ سپاس بۆ بەرنامەکەتان سپاسی تەلەڤیزیۆنی فریدۆمی دەکەین. دیارە لە هەرێمی کوردستاندا دەستگایەک هەیە بە ناوی پەرلەمانی کوردستان. پەرلەمانی کوردستان دەستگای تەشریع و دانانی یاساکانە. ئەو دەستگایە ئەمڕۆ لە کار خراوە و دەستی بەسەرا گیراوە لەلایەن هێزی دەسەڵاتەوە بۆیە هات بڕیارێک کە بدرێت لە دەری چوارچێوەی پەرلەمان شەرعیەتی یاسایی نییە. لەو چوارچێوەیەدا ریفراندۆمیش بەبۆچوونی ئێمە تێگەیشتنێکی تایبەتی پێویستە بکرێت ببێ و ئەو شەرعیەتەشی کە وەریەگرێت شەرعیەتێکی نایاساییە لەبەرەوەی کۆمەڵێک پیلانگیری لە پشتی ئەو بەرنامەی ڕێفراندۆمەوە هەیە. پیلانگیری ناوخۆی و پیلانگیری دەرەوەیە کە دیارە بۆ ناوخۆ یەکەم لێدانە لە گۆڕان، چونکە گۆڕان بەڕێوەبەری دەستگای پەرلەمانە و نەچوونی گۆڕانیش بۆ کۆبوونەوە گشتیەکە دیارە هەستی گۆڕانە بە خەتەرەی کە لێدانێکە لەوان. دووهەم بەرهەمهێنانەوەی سەرۆکایەتی هەرێمی کوردستانە کە بەڕێز بارزانی نوێنەرایەتیەکات. بەڵێ جۆمالێتە بەڵێ ئەو بەرهەمهێنانەوەی کە هەموو هێزەکانی تری پابەند کردو بەوەی بەو بڵێن
سەرۆکی بۆ بڕیار لە دەستی ئەوایە لە کاتێکا پەرلەمان پێویستە ئەو بڕیارە بدات. باشە کاک بەڵام بەپێی ئەو لێدوانەی کە دراوە هەندێک لە بەرپرسان کە بەشداری ئەو کۆبوونەوەیان کردووە لە دوای کۆبوونەوەکە قسەیان کرد بۆ نمونە محەممەد حاجی مەحموود سەرۆکی حیزبی سۆسیال دیموکرات دەڵێ ئێمە هەموو لەو کۆبوونەوە گەیشتنەوە و بڕیارەی کە پێویست ناکات پەرلەمان کارا بکرێتەوە بۆ پرسە هەتاکو کاتی هەڵبژاردن کە کاتی هەڵبژاردنیش ئەوەنەی نەماوە. ئایا ئەو لایەنانە کە ئەو بڕیاریان دابێت کاریگەری ناکاتە سەرەوەی کە پەرلەمانکاران نەکرێتەوە ئەو پرۆسێش بەڕێوە بچێ؟ بەڵێ وەک گوتم دەستنیشانم کردەوە لێدانێکە لە گۆڕان و لە دەستگای پەرلەمان. بەڵێ بەڵێ کەوابێ لە گۆڕان و لە دەستگای پەرلەمان لەبەرەوە محەممەدی حاجی مەحموود بڕیاردەری یاسایی نییە و جێگەیەکی یاساییشی نییە تا بتوانێت ئەو بڕیار لەوە با پەرلەمان جێبەجێ نەکرێت و یا ئاسایی نەکرێتەوە. بۆیەوە گەل و کۆمەلگایە متمانەی داوە بە پەرلەمان و پەرلەمانێکی دروست کردووە. ئەو پەرلەمانە پێویستە جێگەی خۆی بگرێت و وەڵامی پرسە هەنووکەییەکان باتەوە. جارە لێرەشەوە بۆ ئێمە ڕێفراندۆم پرسی کۆمەلگای کوردستان نییە و خواستی کۆمەلگای کوردستان نییە، خواستی کۆمەڵی حیزبە کە وەک گوتم بەرهێنهێنانەوەی خۆیانە و هەندێ ئاماژەی پشتی پەردەی ئەوە هەیە کە لەوانە پێشکەوتنەکانی ڕۆژاوای کوردستان و تێکشکاندنەکانی داعش جارێکی کە ئەو پرسەی هێناوەتەوە ناو کایەکان کە ئامانجەکان و پشتپەردەییەکانی ئەوان پارێزگاریکردن و لابردنی ئەمواری سەرکەوتنەکانی ڕۆژاوای کوردستانە، چونکە ڕۆژاوای کوردستان لە بەرامبەر هێرشکاریەکانە دەستکەوتی باشی بەدەست هێناوە دوا مۆزە و دوا پایی داعش لە ڕقەیە تێدەشێنێ. بەمە کۆتایی بە دەوری ئەوەیەت و دەستکەوتەکان دەستکەوتانی کۆمەڵگایی و خەڵکن. بۆیە ئەیانەوەیەکی لەوانش کە هات پەیامەکەی پشتی پەردەی هەیە لابردنی ئەو ئەنوارەیە لەسەر پێشکەوتنەکانی ڕۆژاوای کوردستان بۆ پارێزگاریکردنە لە داعش. من ئەگە پرسیارێکی تر بکەم لێم نێوەندەدا خەڵک هەڵبەت ئێمە دۆسیەکمان هەیە لەسەر خەڵکیش دوای بڵاویەکەینەوە، بەڵام ئێستا خەڵک دەڵێت کێشەی ئابووری هەیە، قەیرانی ئابووری هەیە دروست کراوە، خەڵک برسێتی گرفانی بەتاڵە، کێشەی دیسان کۆمەڵایەتی ئەمنیەتی زۆر بووە. بۆ چوونی خەڵک یا پێشوازی خەڵک تا ئێستا ئێوە وەکو بینیبێتان لەم بڕیارە چییە؟ پێتان وایە بە شێوەیەکی چڕ خەڵک پێشوازی لەو بڕیارە بکات؟ بەڵێ بۆیە وتم خواستی کۆمەلگا نییە ئەو ڕێفراندۆمە. خواستی کۆمەلگا کۆمەڵێشتی کە وەک جەنابەت پێشنیارێت باست کرد بێکاریە، نەبوونی ئەمنیەتە، نەبوونی موچەیە، نەبوونی کارەبایە، نەبوونی پێداویستە کۆمەڵایەتیەکانی کۆمەلگای باشوورە. بۆ لابردنی هەموو ئەم ئەنزارانە ئەم زەختانە لەسەر کۆمەلگا هاتوون ڕۆژەت و ئەجەندایەکی کەیان دروست کردووە کە ئەیانەوێت کۆمەلگا تێ لە چوارچێوە بن. بۆیە پێویستە ئێمە لە ڕاگەیاندن و لە حیزبەکانەوە سەیری کۆمەلگا نەکەین. کۆمەلگا شتێکی کەیە لە بەرامبەر دەسەڵاتدارەتی باشووری کوردستانە لە ناکۆچیایە. ناکۆچیەکان لە ئاسێکایە کە خەریکە تووشی قەڵەست و پیازهاڵپرژانێت و لێژوویەکی پێکهاڵپرژانی بینی کۆمەلگا و دەسەڵاتدارەتیشمان بینی. لەبەرەوە ئەجەندایەکی دروست کراوە کە ناوی ڕێفراندۆمە لەلایەن دەسەڵاتدارانەوە دروست کراوە. خواستی کۆمەلگاش خواستێکی کەیە کە چارەسەرکردنی گرفتە کۆمەڵایەتیەکانی باشووری کوردستانە و دەستکۆتاکردنی هێرشی داگیرکاری. باشە کاک عادل، با من پرسیارێکی دیکە لە جەنابتان بکەم سەبارەت بە بەغداد. ئێستا قسە لەسەرەوەیە کە ئەو ڕێفراندۆمە ئایا لە ناوچەکانی دەرەوەی سنووری ئیداری هەرێمی کوردستانیش بکرێ، بەڵام بەغداد تا ئێستا حکوومەتی با بڵێن ئیدارەی بەغداد ناوەندی لەگەڵ ئەو ڕاپرسییان نییە، ئەو ڕیفرۆندامەدا نییە. ئایا لە داهاتووە هەوڵدان بۆ ئەنجامدانی ڕیفراندۆم لەو ناوچانە ئەگەر بکرێ ڕوبەڕووی کێشە نابێتەوە لەگەڵ عێراقدا؟ ئەگەر سەیری پێکهاتەی ململانەکانی ناو عێراق و باشووری کوردستان بکەین، کۆمەڵێک داگیرکرد دەوری ستاتۆیەکیان داوە بە ناوی هەرێمی کوردستان. هەرێمی کوردستان لەناو ئەم ستاتیا سیاسەتێکی سەربەخۆی نییە، خۆی داوەتە پاڵ لایەنەکانی کەی داگیرکرد لە بەرامبەر لایەنێکی کەیە. لەبەرەوە عێراق لەناو کۆمپلۆیەکایە لە دژی باشووری کوردستان، تورکیا لە ناو کۆمپلۆیەکایە لە دژی باشووری کوردستان.
دەسەڵاتدارانی باشووری کوردستانی بۆ خۆیان بوونەتە بەشێک لە جێبەجێکردنی ئەو کۆمپلۆیانە لەبەرەوە سیرەکەی عێراق کە لە بەرامبەر ئەوەسێتەوە لەوانەیە لەگەڵ کۆمپلۆیەکیشا تێکەڵاویەکی لەسەر باشووری کوردستانە بێ بۆ سەر هێرشی دەستکەوتەکانی گەلی کورد کە لە هەرێمی کوردستانە بەدەستی هێناوە وەک پەرلەمان و حکوومەتی هەرێم بۆیە حکوومەتی هەرێم و پەرلەمان دەستکەوتی کۆمەڵگەی کوردی ئێمەیە و کۆمەڵێک دەستیان بەسەراگرتووە ئەیانەوێت لە پێناوی خۆیانە بەکاری بێنن بۆیە پێویستە گەلی کورد لە باشووری کوردستان لە ڕێگەی سازی دەستگاکانی خۆیەوە بتوانێت پارێزایی لەو دەستکەوتانە بکە چونکە ئەوە مافی گەلی ئێمەیە کە بەدەست هاتووە بۆیە ئێمە لەناو کۆمپلۆیەکەین کە دەسەڵاتدارانی باشووریش تقریبا بوونەتە بەشێک لەو کۆمپلۆیە بۆ سەر دەستکەوتەکانی گەل لێرەوە تێکۆشانی ئازادیش پێشکەوتنی فراوانی بەدەستهێناوە ڕۆژاوا خەریکە ئەبێتە ئەسێرەیەکی پرشنگدار لەناو ئاڵوگۆڕەکانەوە کاریگەری لەسەر دانانەوەی نەخشەی نوێی ناوچەیە هەیە بۆیە باشوور بەداخەوە کە بووەتە جێگەیەک خراپ بەکارێت لە بەرامبەر ئەو دانانەوەی نەخشە نوێیە باشە من بە پرسیارێکی دی کە بکەم شەوی ڕابردوو هیزەرنواییت هەیە کە وتەبێژی وەزارەتی دەرەوەی ئەمریکایە ڕایگەیاند کە ئەمریکا پشتگیری لە عێراقێکی یەکگرتوو یەکپارچە دەکات یعنی حەسەب قسەی ئەولەویاتی ئێستا شەڕی داعشە پاکردنەوەی عێراق لە داعش ئەولەویات پێویستە سازدانی سیاسی بێ ڕێککەوتنی سیاسی بێ لە نێوان لایەنەکان بەگشتی عێراق و هەرێمی کوردستان لەناو خۆیان پێشخستنی با بڵێن چاکسازی ئابووری بێ و ئەوەی سەرنجڕاکێشە ئەم دەڵێ پێویستە هەرێمی کوردستان بۆ ریفراندۆم پرس بە عێراق بکات و دیالۆگەگا عێراقدا بکە یعنی ئەوان دەڵێن بە شێوێ لە شێوەکان ئێمە پشتگیری یەکگرتووی عێراقین مەبەستی من ئەوەی بپرسم ئایا ڕاپرسی یا ریفراندۆم لە ئاستی نونەتەوەیە پشتگیری بەدەست خستووە یا بەدەستی دەخات؟ ئەگەر بە کورتی وەڵام بەمەوە نەخێر لە ئاستی نێونەتەوەی و لە ئاستی ناوچەییشا پشتگیری بەدەست دەخستووە ئەوەی کە پشتگیری بەدەست خستووە تەنیا دەوڵەتی تورکە ئەویش بەبێدەنی بۆ لەبەرەوەی پشتی پەردەی ڕێخستنی ریفراندۆم دەوڵەتی تورکیایە بۆ دەست بەسەراگرتنی ناوچەی هەرێمی کوردستان ناوچەی هەرێمی کوردستان دەستگایەکی نەوتی چاکی تایە کە تاثیر لەسەر وزەی جیهانیەکە لەبەرەوە تورکیا ئەیەوێت دەست بەسەر ئەوەیە بگرێ و ریفراندۆمی لە پێناوی ئەوەیە دیارە خۆیان ئەڵێن ریفراندۆم بۆ جیابوونەوە لە عێراق و حکوومەتی کوردی نییە بەڵکو بۆ شتێکی دیکەیە ئەو شتە دیکەی پشتی پەردەی ئەوە چییە؟ دیارە هێرشەکانی دەوڵەتی تورکیا هەبوونی پایەگا سەربازیەکانی دەوڵەتی تورکیا لە باشووری کوردستاندا دوای نەمانی داعش لە ناوچەی مەسوود و پاکبوونەوەی عێراق و دەست بەسەراگرتنی ئەو ناوچانە و پاکردنەوەی ڕەقە کار یەتە سەر ئەوەی کە پێپرسینەوە لە پایەگا سەربازیەکانی دەوڵەتی تورکیا بکات زۆر باشە دەوڵەتی تورکیا ئەوێ هەلومەرجێک ئامادە بکات بۆ مانەوەی ئەو پایەگانەی بۆیە لە ڕێگەی ریفراندۆمەوە ئەوێت هەلومەرجێک دروست بکات کە حەقانیەدا بە هێزەکانی باشووری کوردستان هەرێمی کوردستان کە بەرگری لەمانەوەی ئەو هێزەی تورکیا بکەن زۆر سپاس بە ڕێز عادل عوسمان ئەندامی دەستەی بە ڕێوەبەری بەرەی دیموکراسیگە سپاس بۆ بەشداربوونتان بەڵێ بینەرانی هێژا خەڵک لەبارەی ریفراندۆم چیەڵێ لە باشووری کوردستان لەبارەی ڕاپرسیەوە با جوێنە خەڵک بگریم زای ڕای ئەوان چی ئایا پێشوازیان لە چ ئاستێکدایە فەرموون خەڵکردنە چاوی خەڵکە ئەم دیاریکردنی ئەم کاتە چونکە مێژووەمان پێڵێ کە چندەمین جار لەلایەن حزبێکی دیاری کراوە وەک خۆڵکردنە چاوی خەڵک و بۆ هێوەرکردنەوەی دۆخی هاوڵاتیان و خۆتان نەزانن هەرێمی کوردستان خاوەنی ئەو داهات و سەرچاوەدارایە باشەیە بەڵام وەک پێویست هاوڵاتیان ناتوانن بژین هاوڵاتیانەکانی هەرێمی کوردستان بەدەم نەبوونی و نەداری و بێموچەیی و بێمەعاشی و 4-5 مانگ جارێک موچە ئەدرێ بە فەرمانبەر لەکوێ ریفراندۆم ئەنجام ئەدرێ ریفراندۆم بۆ چییە لە کاتێکا من برسیم بێ ئاخر پێم ناڵێ ریفراندۆم بۆ چییە کاکە من برسیمە نان نییە بیخۆم دینارێ نیە لە باخەڵ هەکاکە هەر باخەڵمان نییە
ڕفراندۆم بۆچیە کاکە تەنها وی ڕۆژەکەی دیاری کراوە یعنی لای من هێشتا یەکلای نەبووە و بەشداریەکەم و بەشداری ناکەم و بەشداریشکەم جارێ ئەوەی هێشتا بیرم لێ نەکردوەوە کە بە بەڵێ یان بە نەخێر وەڵامیەوەمەوە لەبەرەوەی تۆ پێویستە وڵاتەکەت پێش ئەنجامدانی ڕفراندۆم بۆ سەربەخۆیی بۆ خۆشییانە بەڵام کە تۆ بیرەکەیتەوە تۆ کردێکی کشتتوکاڵی بەهێزت نییە یعنی ئابوووریکی سەربەخۆی بەهێزت نییە کە تۆ ئەوانت دەبێت ڕفراندۆم بۆچی ئەنجام بدەیت چونکە سکی برسی گرنگترە لە بوون بە ناسنامە کە من سکم برسی بێ ناتوانم بیر لە ناسنامێکی سەربەخۆ بکەمەوە مان مەرجعی یاسادانانە کە تۆ شوێنە و پەخراوە یاسادانانی تیادانەی ئەو یاسا بۆ ئەنجامدانی ڕفراندۆمیش حتمما پێویستی بە یاسادانانە کەواتە بە هیچ شێوەیە گونجاو نییە بە بێکاراکردنەوەی پەرلەمان ڕفراندۆم ئەنجام بدرێ ئەم لایەکی کەشەوە ڕفراندۆم بەڵێ بینەرانی هێژاوەک بینیمان بەرزە سەرێکەکانی خەڵکی شکاراکردنەوەی پەرلەمان و چاکردنی دۆخی ئابوووریە پاشان ڕیفراندۆ باشە دەچینە باکووری کوردستان بزانین لەوێ چی دەگوزارێ بینەرانی هێژا دۆخی تەندروستی ڕێبەری گەلی کوڕ عەبدوڵڵا ئۆجەلان لە گرتوخانەی ئیمڕاڵی لە پاڵ گۆشەگیری دژواردانی گەرانی لە لای خەڵکی کورد دروست کردووە بەهۆی ساڵێک دەبێ هیچ جۆرە هەواڵێک لە ئۆجەلانەوە نەبیسرا و نەزانراوە دوایین جار لە دوای کودەتاکە لە دوای هەوڵی کودەتا لە ساڵی ڕابردوودا مەمەد ئۆجەلان برای ڕێبەری گەلی کوڕ عەبدوڵڵا ئۆجەلان سەردانێکی کورتی کردبوو لە دوایەوە هیچ لە بارودۆخی نازانرێ لەژێر گۆشەگیریەکی دژواردایە هەڵبەت ئێستا بازەوە دەکرێت کە لە ئاستێکی مەترسیدایە دۆسیەکمان ئامادە کردووە لەو بارەوە ئەو دۆسیە دەبینین و دوایی گفتوگۆی لەسەر دەکەین هەفتەی ڕابردوو ئیبراهیم بیلمەز پارێزەری ڕێبەری گەلی کورد عەبدوڵڵا ئۆجەلان چاوی بە بەڕێوەبەرانی CPT لە شاری ستراسبۆرگ کەوتبوو بەڵام هیچ ئەنجامێکی ئەوتۆی لە کۆبوونەوەکە بەدەست نەکەوتووە کۆمیتەکە ڕایگەیاندبوو کە تورکیا ئەرەی نەکات ئەوان ناتوانن راپۆرتەکەیان ئاشکرا بکەن بیلمەز ڕەخنەی لە CPT گرتووە کە دوای هەوڵی کودتای 15 جولای نەچوونەتە ئیمرالی و دوێنێ بە ئاژانسی دیخەبەری وتووە CPT وتوویەتی ئێمە تایبەتمەندی نهێنی بە بنەما دەگرین راپۆرتی ئیمرالی ئامادەیە بەڵام چاوەڕێی تورکیاین ناوبرا وتوویەتی دیارە لە راپۆرتەکەدا هەندێک ڕەخنە لەسەر تورکیا هەیە کە ئەنقەرە پێی خۆشحاڵ نییە بەڵام هەر دەبێت ئەو ئەنجامە ئاشکرا بکرێت چونکە دەردەکەوێت کە لە نێوان تورکیا و CPTدا مامڵەیەک هەیە دەبێت ئەو مامڵەیە بۆ چاکردنی دۆخی ئیمرالی باش بێت یاخود بۆ ئاسانکاری دیداری بنەماڵە و پارێزەران و مافی پەیوەندیەکان بەڵام لەوانەیە هەندێک مامڵەی دیکەش بکرێت بیلمەز دەڵێت پێشتر CPT سەردانی ئیمرالی دەکرد و راپۆرتەکانی خۆی ئاشکرا دەکرد ئێستاش نزیکەی ساڵێک تێپەڕ دەبێت دوایین راپۆرتیان ئاشکرا نەکردووە ئێمە وەک پارێزەران و هەموو گەلی کورد چاوەڕێی ئەو راپۆرتین چونکە دۆخی ئێستا خراپترە لەو کاتەی ئەوان سەردانیان کردووە ناتوانین بڵێن بارودۆخی ئیمرالی باشە بیلمەز بەم شێوەیە بەردەوام دەبێت لە قسەکانی CPT دەتوانێت بچێتەوە ئیمرالی و لە زۆر گرتوخانەی تورکیا ئاشکەنجە و مامڵەی خراپ لەگەڵ زیندانیان هەیە دەتوانن دیسان لێکۆڵینەوە لەو بارەیەوە بکەن دەتوانێت راپۆرتی خۆی بۆ ئەنجومەنی پەرلەمانتارانی کۆنسەی ئەوروپا و دادگای مافی مرۆڤی ئەوروپا بەڕێ بکات بەڵام ئەوەش ناکەن دەبێت ئەو کۆمیتەیە ڕەوڵی خۆی ببینێت لە کۆتایی قسەکانیدا ئیبراهیم بیلمەز وتوویەتی مەترسیدارترین شت ئەوەیە کە لە ناو دەریای مەرمەڕەدا بەڕێز ئۆجەلان و سێ گیراوی دیکە لە گرتوخانەدا هەن کەس ناتوانێت پەیوەندیان لەگەڵدا بگرێت نەدەتوانن تەلەفۆن بکەن و نەدەتوانن نامەیەک بنێرن هەتا ناتوانن چاویان بە بنەماڵە و پارێزەرەکانیشیان بکەوێت لەوێ گۆشەگیریەکی بە کۆمەڵ بەڕێوە دەبرێت بینەرانی هێژان بابەتە لەگەڵ بەڕێز ڕەمزی قارتاڵ هاوسەرێکی کۆنگری گەل تاوتێ دەکەین بەڕێز ڕەمزی دەمباش ئەس دەخوازم دەستپێک لەویا بپرسم و نەهات بێژێن تەجرید یا گۆشەگیری گەیشتە ئاستێکی پڕ مەترسیدار پڕ بە تەهلیکە وەکی پارێزەران دەبێژن مەترسی چییە گەلۆ ئەو مەترسیەک و گەیشتە ئاستێکی وسا بڵند مەترسی ئەوە کو لە ئەو سیاسەتا دەوڵەتا تورک لەسەر گەلی کورد تێمەشاندن ئێستا لە هەموو دەستکەفتن گەلی کورد دەوڵەتە تورک دخوازە تێک ببە دوێ چەرچۆوێدا
مرو gelekî vekirî dikare ku ew qata ew tecrîta li ser rêbera po di derbarê jiyanê wî da derbarê tenduristî wî da li astekî metirsiyekî mezin daye. Çünkü eger ev dewlet bi vî rengî kê derê destkeftê Kurd hebe êrîş dike Kurdê azad Kurdê noker behs nakin lê Kurdê azad li her kê derê destkeftek hebe dewlet dixwaze têk bibe hemû derfetê xwe seferber dike ew qata û em zanin ku destkeftê gelê Kurd herî gewre sengerê wî azadî herî gewre rêbera xwe ye ev dewlet û dixwaze jiyana rêbera po tenduristî rêbera po bi avayekî yani bi avayekî tecrît bi avayekî li tenduristî wî ya bi çi rengî bibe û dixwaze bi avayekî tehdît bike bin xeteriyê ji ber wî ya pêwîst e gelê Kurd bi rêya giştiya gelê Kurdistanê vîya bizanibe. Ew tecrîta li ser rêbera po bo me metirsiye. Eger rewşê wî xirab niye, eger tenduristî wî xirab niye, eger tiştekî müşkilekî gewre niye, bo malbat netwane ziyaret bike. Bo parêzerê wî netwanin ziyaret bikin. Bo nameyek, mektubeyek, tiştek, hiç tiştek rêga fırsat nadin ku peywendî û diyalog çêbibe ji ber vîya jî em wekî tevger azadiyê wekî gelê Kurdistanê rastî jî li nav metirsiyekê mezin dane em di derbarê jiyana rêbera po da di derbarê tenduristî rêbera po da nîgaranin ji ber vîya jî pêwîst e gelê me bi hemû derfetê xwe seferber bike bi avayekî çalekiya bi avayekî karxebatê xwe ne ku tenê qadekî parçeyekî Kurdistanê çar parçeyên Kurdistan derveyî welat derveyî welat hemû dünyayê da pêwîst e gelê Kurd li ser piyawe. Baş Perez Ramsî eger ez bipirsim niha ew tecrîd niha pir dijwar bûye lê ew tecrîd zû de dewam dike yanî we me li dosyê xwe de got li 2011 û heta niha roj be roj dijwartir dibe yanî ew bo 6-7 sala tecrîdê goşecîliyekî tund heye lê ez dixwazim ew bersiva bigirim Tirkiye nava ev sal 6-7 salî tecrîd de kariye çi qazanç bike AKP heta niha kariye ji ew tecrîdê de berhemekî bedez bixe Nexêr ev tecrîta li ser rêbera po siyaseta li ser rêbera po yani siyaseta ser rêbera po tê we maneyê ku siyaseta li ser gelê Kurd ji bo gelê Türk yan jî dewleta Tirkiye tu qazancî wî niye. Çünkü ev siyaset hewl dide ku hebûna gelê Kurd tune bike. Rêberê gelê Kurd, wîna gelê Kurd yani derfetên Kurdên azad tune bike. Ewa jî şerekî gelemperî ye tê we maneyê. Ev şerê gelemperî ji bo dewleta Türk bo gelê Türk têkçûyînekî mezin e. Dewleta Türk muhtacî hemû dewletên cîhanê dike. Dewleta Türk esta çi dike? Avrupa, Amerika, Rusya, devletên herêm hemû dewleta seferber çi ji wan dixwaze? Dibe ku pirsgirêka Kurd yarmetî nekin, yarmetî PKK nekin û em amade ne xizmetî we bikin. Yani hemû derfetên dewleta Türk pêşkêşî wan welata dike bes dibe yarmetî Kurdên azad nekin. Ji ber vîya ev siyaset ji bo dewleta Türk têkçûyîneke mezin, aliyê aborî, aliyê siyasî, aliyê moral, psikolojîk, manevî bi hemû beşên jiyanê de aliyê civakî û exlaqî têkçûyîneke mezin tîne. Esta ji ber vê siyasetê Türkiye bi ber faşîzmekî gewre diçe. İdî yek kes hakimî her tiştiye, azadî niye, demokrasî nîne. Ji bo her kesî jiyan müşkile ye. Ne ku tenê ji bo gelê Kurd. Yani ew şerê ku siyasetek ku faşîzma li ser gelê Kurd dewlet dimeşîne ew qeta li ser hemû gelên Tirkiye li hemû li azadî û demokrasî kesên dixwazin ji bo wan xeterî çêbiye ji ber vîya qazancê gelê Türk qazancê dewletê Türk niye têkçûyînekî rûberû ye pêwîst e her kes vê rastiyê jî bizanibe azadiya gelê Kurd azadiya rêbera po ev dibe mana demokrasî tê wê encamê demokrasî ne ku tenê ji bo gelê Kurd ji bo gelên Tirkiye ji bo welatê Tirkiye jî
برز قرطال نها قالك جار بحثياتي كرينكو چقاس كورد لروجلاتي ناوين پیش كوي چقاس پیش كتن لروجلاتي ناوين چه دبي گوهارتن چه دبي او قاز تجريدي سر برز اوجلان دجوارتر دبي زيادتر دجدينن يعني چقاس او دجوار بوني تجريد چقاس گريداي سياستي نهاي روجلاتي ناوينه راسته يعني ترسا دولتا ترك ترساوي هري مزن جورا اوكو جلي كرت لحمو چار پرچين كردستان لخودي ستاتيو ببه دسكفته جلي كرت درست ببه جبو جلي كرت جي ديمقراسي آزادي درست ببه جبر فيها دولتا ترك جویا گلک دترسه در روجلات ناوین دا تایبت در روجاوای کردستان د سوریه باکوری فدراسیون سوریه دا پیشکتین انگدی چیدبن جدی چیدبن ببر چارەسەریە دچه لگلین روجلات ناوین به پیشنگتیا گلی کرد ببر آزادی دموکراسی دچه اواجی جبوی دولتا ترک مترسیه کی مزن چیدبه جبر وی کی جی حول ددون سر ريبر أبو زيادتر تجريد بكن زيادتر روشاوي خراب بكن يعني يكسر لبيشوتشوينين رجوات ناوين جبو آزادية جلي كرد جبو ديمقراطية لتسير سر سياسة دولة تركتك أو جي لسر جلي كرد زختك أو جي لسر حمود سازي دزجين جلي كرد يعني tabii ki جبوي جلي كرد دسكفته كي هري مزن لهري جورة أو كر ريبر أبوه سر ربر اپو چونکی ربرتی جبو آزادی گلی کرد اساسه گلی کرد به آزادی ما آزادی ربر اپوه هبونا ما هبونا ربر اپوه سری اساسی دولت ترک جی یکمین گاو لحمو سیاست خود سر ربر اپو لپشتخه دوی چرچوی دا پیوسته ام بزانبن گلی کرد تجارا آزادی خود برخودن خدا لگاوه که پاش و ناویجه ev peşketinin azadiya geli Kürt ye azadiya riber apoji bine peviste gelime ya bizanda beli باشا برز رمزي اسبرسي كدن لسر استني ونتوي بكم نها او شتكي كوبالا مرودكشين ما تمام لسياسه اكابو تركيا ما فهمك دولات اكابو تركيا سياستي كي صابر يبدبا ليه لا استني ونتوي دا بدني هيا مثلا رخصتي مدني وكي سي بي تي ام بيجين رخصتني كاكو سرداني امرالي كريا تشي تركيا لكولين كريا ليه حطانها بامرالي تشديتيا تشنديتيا تشهاتيا تشد گزاري هیچ تکی نابیشی و هالوستی کی وی رادیکال و پراکتیکی لهمبر ترکیه نینا راپورت خوشی آشکرا ناکا نهات شما بدنگی کی وسا هيا يعني سی پی تی راستا دبیجی یاسای که ما هي ترکیه ایزن ندا امن کاری راپورت آشکرا بکین لی دیسان بدنگی وان هيا بداخوا مخابن راستیا دولتین یکتی اروپا کنسای اروپا دولتین جهانی همو امریکا ولات دیت بگشتید توایی راستیه که اوکن اف دولتانا همو د ناوبر هفدا لسر بنگها برجوندی خونی عبوری سیاسی و عسکری تکلی خود مشینه جبر یا سپیتی جی سازیه کی ناونتوایی ایوان دولت آیا او د گریدای برجوندین دولتا پیوندین دیالوگین د سر بنگها برجوندین دولتا دمشه کارو خواتی خواه دمشینه لمخابن yani yekti Avrupa, Konsey Avrupa ve çerçevede neziki perskereka kurtbe, neziki ravşa reberapo le imraliyedve. Avj ravşe zanın lebele jberku le sipiti de çerçeva avku ve çerçeve diyalog devleta hareket dike. Eğer Türkiye kabul neke sipiti ev raporte le imraliye be serdana reberapo durust kırdığına nikarin ve raporte Diyarbakır'ın peşkeş bikin. Eğer Türkiye de çerçeve Konsey Avrupa'da roşeki taybet durust be Konsey Avrupa bir yar bede rağme Türkiye ne xwazacî Konsey Avrupa dikare le ev raport ilan bike û li ser Türkiye jî zext bike. Lê mixabin ji ber ku berjewendiyên
devletin endamên Konseya Avrupa'nın, rêveberiya Konseya Avrupa'nın ji ber berjevendiyê xwe êsta wê pêngava ku em dixwazin, gelê Kurd dixwazin vê pêngavê navêjin. Lêbelê pêwîst e em wekî gelê Kurd di vî warî de berxwedana xwe bilind bikin. Çünkü wekî îmsal zanin li Konseya Avrupa derbarê Tirkiyeyê biryarek girt. Yani pêvajoya çavderiyê ji bo Tirkiye biryar girtin. Êsta Tirkiye dibin çavderiya Konseya Avrupa'da ye. Eger em wekî gelê Kurdistanê bi giştî bi dostên gelê Kurdistanê hemû cîhanê de dostên gelê Kurd ciddî henin wek rêya giştiya dünyayê de dikarin tesîrekî ciddî bilêzin. Eger em bi hevra tevayî rewşa rêbera po bikin rêya giştiya dünyayê û bikin rêya giştiya Avrupa em dikarin li ser Konseya Avrupa zext bikin servê esasî Konseya Avrupa jî dikare li ser Tirkiye zext bikin. باش ez dixwazim pirsê dawî bikim be kurtasî hûn bersivê pirsê me eger bidin û hûn wekî kongreyê gel plan û projeyê we ji vê çarçeveyê de ku me behs kir bo roja pêşî çi ye? Plan projeyê me wek kongre gel wek tevgera azadiyê sala 2017 ji bo gelê me ji bo tevgera me salekî gelekî ciddî ye. Stratejik ye. Çünkü li dewleta Türk li hin hundirê siyaseta navxwe hem jî siyaseta derva tekilê xwe yê navnetewayî de bi rastî di bin zextekê pir mezin de ye. Li bin krîzekê mezin de ye. Li ji ber vê yekê jî pêşveçûnên rojhilata navîn jî ji bo destkeftên gelê Kurd her diçe pozitif pêşketin çê dike. Berxwedana gelê Kurd mezin dibe. Ji ber ya sala 2017 ji bo gelê me bu tevgera me gelekî giring e. İsal pêwîst e em hemû derfetê xwe seferber bikin. Em ê siyaseta dewleta Tirk tengav bikin. Em ê azadiya rêbera po li ev siyaseta li ser rêbera po îro tê meşandinê viya têk bibin azadiya wê esas bigirin. Sala 2017 ji bo me azadiya rêbera po azadiya gelê Kurdistanê demokrasiya Tirkiye demokrasiya gelên rojhilata navîn ser vê bingehê ye. Hemû tekoşîna me berxwedana me bi vê armanca me bimeşîn. Gelek spas be Rêz Remzî Qartal ew serokê kongreyê gel spas bo tevlîbûna we. Ez spas dikim ji bo vê derfetê we nas. سپاس بەڵێ بینەرانیێژا ئەوەش کە دۆسیەکی تایبەت بوو لەسەر دۆخی بەڕێز ئۆجەلان لە ئیمراڵی بەڕێز ڕەمزی قەتاڵ بەرفراوانتر هەڵوێسێ لەسەر کرد. بزانین لە ڕۆژاوای کوردستان و باکووری سووریا چی دەگوزارێ. ئۆپەراسیۆنەکانی ئازادکردنی ناوەندی ڕەقا چەند ڕۆژە دەستی پێکرد و پێشڕەویەکان تا دەچێت بەرفراوان و بەرەو پێشتر دەچن. دۆسیەکمان ئامادە کردووە و دۆسیە دەبین. لە چوارچێوەی پێشڕەویەکانی هێزەکانی سووریای دیموکراتیک بۆ کۆتایی هێنان بە داعش لە باکووری سووریا و ڕزگارکردنی شاری ڕەقا لە ئێستادا شەڕێکی قورس لە باکوور و ڕۆژهەڵاتی شارەکە لە ئارادایە. پاشەوەی کە شەڕوانان لە یەکەم هەنگاو لە ڕۆژی یەکەمدا گەڕەکێکی ڕۆژهەڵاتی شارەکەیان ڕزگار کرد، ئێستا بە ئاراستەی ناوەندی شارەکە لە پێشڕەویدان و هەردوێنێش پاش شەڕێکی قورس شەڕوانان توانیان لە باکووری شارەکە 850 متر پێشڕەوی بکەن و گەڕێکی هەمین بە تەواوەتی لە چەتەکان پاک بکەنەوە. پێشڕەوی شەڕوانانی هەسەدە لە کاتێکدایە کە لە دیوێکی تری هەمان ئۆپراسیۆن لە باکووری ڕۆژاوای شاری تەبقا شەڕوانان گوندی استراتژی ئەبوو ئاسی و سایلۆی گەنمی ناوچەکەیان لە چنگی چەتەکان ڕزگار کرد و گورزێکی کوشەندەیان لێدان. لەلایەکی ترەوە گەلانی باکووری سووریا ڕۆژانە ئامادەی خۆیان بۆ بەشداریکردن لە ئۆپراسیۆنەکان دەردەبڕن و پاش تەواوکردنی خولەکانی پەروەردە دەچنە ڕیزی شەڕوانانەوە. لەو ئاراستەیەدا ڕۆژی ڕابردوو 250 شەڕوانی نوێ پاش تەواوکردنی خولەکانی سەربازی و ئایدۆلۆژی لە ئەکەدیمیای شەهید دیاب خانم بەرەو ڕسمێکی سەربازی چوونە ناو ڕیزەکانی هەسەدەوە. هەروەها بە مەبەستی پاراستنی ناوچە ڕزگارکراوەکان یەکینەکانی پاراستنی گەل یەپەگا لە کانتۆنی ئافرین کۆتایی بە خولێکی تری پەروەردەی شەڕوانی نوێ هێنا و تیایدا 236 شەڕوان بە مەبەستی پاراستنی ناوچە ڕزگارکراوەکان چوونە ڕیزی شەڕوانانی یەپەگەوە.
بینەرانیەشا بە دیمەن هەواڵێک لە باکووری کوردستانەوە کۆتایی بە ئەم بە شەمان دێنین وەک دەزانن لە ناوچی سووری ئامەد تورکیا ئاکەپا بە فەرمانی ئەردۆغان دەستی بە کاولکاری کردووە. زۆرێک لە ماڵ و حاڵی هاوڵاتیانی ناوچەی سووری ئامەد کاول کرد و ڕوخانوتی بە مەبەستی تێکدانی شوێنەواری دێرینی هەزار ساڵەی کورد و پەرتەوازەکردنی گەلی کورد لەسەر خاک و ماڵی خۆی. بەڵام خەڵکی کورد لەو پارچەی وڵات و لە شاری ئامەد لە ناوچەی سوور لێداگرێنەوەی جێگاکانی خۆیان بەجێ نەهێڵن. لەگەڵ زەحمەتی مانگی ڕەمەزانیشدا کە ئاکەپە گەماروی خۆ سەریان ئاو کارەبا لێ بڕین، بەڵام ئەوان دەمێنەوە بە ڕۆحی و بە گیانێکی کۆلەکتیڤ واتە هەرەوە زی و پێکەوە ژیان بەربانگی خۆیان دەکەنەوە و دادەنیشتن و لەسەر خاکی خۆیان جێ ناهێڵن. با دۆسەیەک دیمەنێک ببین بزانین چیمان پێ دەڵێن. بەڵێ بینەرانێژە ئەم گەشتەشمان لە ئاکتوێل پێشکەشکردن لە شاد و خۆشی دەبێن.